ئەو سەرانەی ئەو سەرە دۆرمانە. حەیوان. ئەزرار و دەکەن. حەیبا. دۆرمەمان کردێ چەپرەی لێ دە با بزیری جێ بازنێ قۆرێ چەپرەی لێ بازنێ قۆرێ. ئەمنە بەرمە پەرچەمی شارێ. هەستە لێرانایە بەوانی باوە وەڵا شەهید حیسابم ڕۆژی قیامەت. وەڵا لە پێش ساما بەس برز دەمینێتەوە، یەک ناو کەف نامینێ. ناو چی پێ درێ کەفەکای تێ دەگرێ؟ دۆرمە بۆ برنج و مەرگە. کراو هانیە، کراو هانیە مامە. والله ڕوو دەکردەوە لە کورە. والله دەبی بالله کورە دەلا کورە کوری ئازاد. دەی گۆران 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 گۆران، دەی گۆلێ، دەی گۆلێ گۆلێ، دەی گۆلێ، دەی دەی دەی. بدە بدە حەمە، بدە حەمە، یەڵا. پێی ناکرێ، پێی ناکرێ. ئای خێرەتێ. ئەرە ئای دەڵێن دەڕژێ دەڕژێ، دەڵێن دەڕژێ ڕژاوە دەستە شیرین و بزرا. خۆت عەلی هەستە، عەلی بە خۆت عەلی. کورە لەو هەموو زەلامێ زەلامە شێدانیە. هەستە عەلی، بڕۆ شێرەکە بەسە. ئۆ دەفع بوو، دەفع بوو، ئاکەر بوو. والله وي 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 گۆران وي وي. ئەم نا، ئەم نا. گەجە فس. دەری بانی جاری سێ ڕۆژ مایەوە. عەلی دەرێتیا. شێرە بە خۆت. شێرۆ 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 شێرۆ، ئەی بژی شێرەکەم، ئەی بژین، ئەی بژین. والله بژی. بێخەیە. خوا نەتخواردیا، نەتخواردی. ئەو لە گۆشتەکە بۆنی دی. درێم بە ژنانەوەم گلەیە. ها؟ درێم بە ژنانەوەم گلەیە. برازم جاسە لێرە. ئەم بەس پەرکەمی دەخۆم. برازم کورە بە بەڕۆ دەرێ سوورە. ئارێ بەرە شێر تێکی. بە کەوجیری برام تێکەن. چیە شێرە بلدەرە کاکە، هەر قسەک، هەر قسەکمان بڵا بۆ حرەکەک بڵا بۆ فلتەرە. ئەوڕۆ قەرەبارغین ئەو گۆشت مریشکە. والله گۆشتە نەکریا، کشەی لێ بکەی دەڕوا. والله کشەی لێ بکە دەڕوا. ئەمەکە ئەوەندە کچکەی هۆمەی مەخۆ. ئێ واش کوڕە کوڕم ناسق دەکەوی. لێگەڕ گۆران گۆران تێ دەکا. یەڵە گۆران یان نۆمان تێکا بە بخۆمان تێکەی. بێئەدەب. دەی. ئەوەی کۆرە مام وڵای بەس نازانم پەتاتەی تێدا پەتاتە. وەڵام حەمەی ناخۆم. دەست خۆش بسنجای، دەست خۆش. چاوی گۆلی خواردیا. درێ گۆزێ وا ڕاستە سنجای. کرا دەست و پلە جادر دەست پلی کچانە بەو قورعانی. حەیران. ناخۆ ملت بشچێ مەخۆ دلۆ مەلە. سینگ ڕەشی سەیانی. لۆ دەکەی ڕەشو. کورە حەمە ئۆدای شەڕ ڕەشیان. کورە تو گەلە سپی. ئەدەبێ دەست دەمە بەردەگەنە دەست خۆش گوڵی من. جا؟ ئەدەشکەیە دەقۆپێەوە. وەڵا من نەمخوارد. وەڵا خۆش وەڵا. ڕەبی دلمان بە قوزە. کڕم لۆ لۆ ها نەم خواردێ لۆ. ها نەخوارد. خواردت ئەو عافێتت بی. تەنەت خوارد لێ درم. جانەکەم دەست خۆش. عافێتت بی ڕەبی دلمان پێگەورە بی ئینشاڵڵا فێرە دەرسی دەبی. ئینشاڵڵا فێرە. ڕەبی پێ بکەی عەقر مامە. هەر کشێن بە ئەوانە جیان بچۆ دە کاکە دەی. ها؟ لاستیقە لاستیق دەرێ هەر کشێنێ. لۆ زێت نێ مامە. وەرە کۆش ڕەقیبی دایش. دەی زێت دەمتەوە. کاکە. ها؟ ئەرێ دەرێم پێت ناخۆش برێم کەی عەقر؟ ان شاء الله عقري پێ بەردەی. یعنی وا درم یا ربی درێ ان شاء الله ئاخا جێری چ دەکەم. لۆکا وەڵا قسەم نەکردیە. ئەتوو؟ ئامن. قوربان وەرە دە وەرە وەرە چێ. زانگە لە عەنتیکەی جەماعەت لێرە سەفرەی مەکتەبێ ها بە ئیبتیدای دەمان کرد حەقی قڕە جان ئەی بە قوربانت گوی بخوات و ئێ ئەندازم تلێک تێ دەکەی کێری کێر ئەتوو ئەتوو لە چ تێ ناگەی؟ باس خۆت مەکە برا. برا گەورەت باس خۆت مەکە. مشفع لە قۆڕەی. جارش کە نەبینمەوە بخۆیان. یاڵە یاڵە کورە برا. قشمەرە رێوە. کۆمێنتی چیە کۆمێنت؟ کۆمێنت چییە کاکە؟ ها؟ لە ئەخلاق تو خراپترە ونیا ئەوە؟ ئە ناشنە ئیشەکەی ئیشەکەی. ئینجا دیلمان. دیلمان. دە دیلمان. دیلمان. دە دیلمان. دیلمان. دەستم لەسەر دەکا، باوەڕۆ، باوەڕۆ. ناکرێ وەڵا. شێ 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 كل ذلك صي هذا ما مدح في ماردان. دیمان. شێ شێ کورە ناکرێ. والله لا. ڕاتێک دەستنا. والله العام ميوانك ما عندي ميوان. وەڵا کوڕەش. بەرەوە دەست بە ڤیدیۆیەکە بکەم دەمەوێت پێتان بڵێم ئەمەش خەڵکی ئێرانمان خۆش دێ بە خێراتنی کاک مەهدی و زۆر زۆر خۆشەویست و برایەکانی کاک گۆران ڕیشەی خۆشەویست ئازیزی منن برا گەورەنە یاخوا بەخێر بێن. تەبان کاک مەهدی خەڵک خۆشی دەوێتن ئەمەش خۆشمان دەوێتن کاک مەهدی ئەوانەی زانیاریان لەسەری نییە وەکو ئێمە کوردە و ئەوش کوردی خۆش دەوێتن. بە قوربانم ئەزیزەکەم. پێی بڵێ بڵێ بڵێەوە دەڵێ حەزم لێ زۆرانیەکی لەگەڵ بکەم. میگه من دوست دارم باهاش کشتی بگیرم. ئایم میگه. آره. والله والله ئاغا یاخوا بەخێر بێ قوربان دەم ئەزیزەکەم. دەستنوێژ ما دەستنوێژ. حاتم حاتم میران مای زووی بەن حدودی زوو. زووی بن چاو چاو گوتم گوتم دەی گوت والله گوتم وەڵا ئاکشنێکی خۆشمانە. دەی بەس کڕم نەکا. بەخێر بێنە گۆبرا گەورە نەچاتە. تەماشاتم کرا. قسەکە نییە. با بەخوا لە ئاخری نا خۆی لە ئاخری ناوە بەخوای. نا نا نا. ئەو عەرەزا شوێنەکەیە. کودێ بەخوا مامە نەدات مەقەستی. ئەرێ ئەوە دوو چ.